قەیرانی دارایی و دواکەوتنی موچە زیاتر لە مامۆستانی ناوشار تەنگی بە مامۆستایانی گوندەکان هەڵچنیوە. مامۆستایانی گوند بە هۆکاری ئەوەی کە پارەیەکی زۆر بە کرێی گواستنەوە دەدەن بڕەپارەیەکی ئۆتۆیان بۆ نامێنێتەوە بۆ ئەوەی پێداویستی ڕۆژانی خۆیان و خێزانەکانیانی پێدابین بکەن. بە دڵنیاییەوە ئەوەی کە خاوەن خێزان بیانی بەدڵنیایەوە بەشی کرێکەکەی ناکات چونکە لادێمان هەیە زۆر دوور لەوانەیە 150 بۆ 200 هزار بە کرێی سەیارا بدات و بەدڵنیاییەوە بەشی ئەوەی ناکەم جا چی بە مەسروفی ڕۆژانەشیا بدات و معلومە و ڕاستە کۆمەڵێشت لە بازارە هەرزان کراوە بەڵام من ناکاتەوەی هەندێ مامۆساهەیە نەک هەندێ زۆربەی مامۆسایان لە کرێخانووان سەبارەت بە کرێکە بەش ناکات چونکە ئێمە هەم ئاوایەکەمان دوورە کرێیەکی زیاتریش ئەدەین بەش ناکات بڵای تو ئەگەر مەسروفاتی لێ دەرگەیتەوە ئێمە نیم و چۆمان وەرگرتوایە ئەم نیم و چە سێرەکەی تەقریبەن 130 هزار هەیە بە کرێ سەیارە ئەی مامۆسای وایشمانەیە لە کرایە کاکە 200-300 هزاردا بە کرێ هیچی بۆ نامێنێت و مەجبورە قەرز بکا لەسەر قەرز بڕات بەڕێوەبەری پەروەردەی گەرمیان ئاماژە بە پلانێکی بەڕێوەبەرایەتیەکەیان دەکا بۆ چاسەرکردنی گرفتی گواستنەوەی مامۆستایانی گوندەکان ئێوە خەمی گەورەی ئێمەیە کە زۆربەی مامۆستایانی ئێمە لە گوندەکانن و ئەوان جگە لەوەی کە موشەکانیان وەرناگرن پارێکی زۆر بە کرێسیارەیانە بە کرێسیاری ڕۆشتنیان بۆ سەر داوامەکانیان خەرجەکەن و ئێمە بامان کردووە کە هاوکارێکی ئەو مامۆستایانەش بکرێت لەوەی کەمکردنەوەی دەوامیان و بەرنامەیەکی تریشمان داناوە بۆ ئەوەی تێکەڵکردنی چەند قوتابخانەیەک واتە ئەگەر چوار قوتابخانە چوار پاس مامۆستایان ئەوە ئەبا ئەو چوار قوتابخانە کە لە یەکەوە نزیکن قوتابیان کەمە تێکەڵ بکرێتە یەک پاس ئەنی مامۆستایان بە وەجبات دەوام بکەن و کرێ پاسەکان کەمەوە بێت بەپێی بە دواداچوونەکانی کەناڵی ئاسمانی ڕێگا نزیکەی 4000 مامۆستای گوند لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی گەرمیان بوونیانەیە ئەگەر حکوومەت پلانێکی تۆکمەی نەبێ بۆ چاسەرکردنی گرفتی مامۆستایانی گوند ئەوە دەکرێ بڵێن کە خوێندن یاخود پرۆسەی خوێندن لە گوندەکان لەبەردەم مەترسیدا دەبێ بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان